لەگەڵتان بەردەوامە بین لە تەوەری کۆتایی ئەم ڕۆمانە، ئەمانەوێت قسە بکەین لەسەری کە چۆن لەگەڵ منداڵانێک کە ئۆتیزمیان هەیە بتوانین مامەڵێکی دروست بکەین. جا سەرکۆ، هەر لە وڵاتێک وەکو ئەمریکا کە بەدواداچوونیان کردو بینیویانە، بۆ نمونە لە ساڵی 2025 لە هەر 31 منداڵ یەک منداڵی تەمەن 8 ساڵان ئۆتیسمی هەبووە. لانێ لە لای ئێمە ڕێژەکە ئێستا یان بەرزتر بێ یان نزمتر بێ، بەڵام ئیتر ئەمە لە جیهانا هەیە بە شێوەیەکی بەربڵاو ژمارەی ئەو منداڵانەی ئۆتیسمیان ئەبێت، واتە خاوەن ئۆتیسمە بن، هەتاکو دێ ڕوو لە زیابوونەکە. کاتە چۆن مامەڵەیەکی دروست لەگەڵ ئەمان واکە ژیانیان بۆ ئاسانترەکە، هەم بۆ منداڵەکان خۆیان هەم بۆ خانەوادەکانیان؟ ئەمە بابەتێکەمە بە میواندارەتی بەڕێز مەهاباد کەریم، پسپۆڕی ڕێنمایی کۆمەڵایەتی و پەروەردەی تایبەت، زیاتر گفتوگۆی لەسەر دەکەین. مەهاباد خان، بەخێربێی، زۆر زۆر سپاس. سپاس بۆ میوانداریتان، زۆر مەمنون. منداڵانی کە ئۆتیسمیانەی زۆر جار مامەڵەی دروست لەگەڵیانە واکات منداڵەکە هەم لەگەڵ دایک و باوکەکەیا ئاسانتر مامەڵە بکات، هەم هەندێک بۆ نموونە ها هەیە هەڵچوون و ئەمانەیان کەمتر ئەبێتەوە. کاتە ئەم مامەڵە دروستە چۆنە کە وایان لێکا کاریگەری دروستیان تیا بەجێ هێڵێ؟ بەڵێ، گرنگترین خاڵ ئەوەیە دایک و باوکەکان قەناعەت بکەن کە مناڵەکەیان ئوتیسمی هەیە. وەختێ قەناعەتیان کرد مناڵەکەیان ئوتیسمی هەیە، خۆیان پڕ زانیاری بکەن کە چۆن هەڵسوکەوت لەگەڵ مناڵێکی ئوتیسم ئەکرێ. مناڵی ئوتیسم لە مناڵێکەوە بۆ مناڵێکی کە ئەگۆڕێت بەپێی ئەو ڕێژەی ئوتیسمەی کە هەیەتی و جۆرەکانی ئوتیسم. لەبەرئەوە زۆر زۆر گرنگە دایک و باوکەکە باش مناڵەکەیان بناسن سەرەتا و دوای ئەوە. مناڵی ئوتیسم وەکو بە شێوەیەکی گشتی پێویستی بە ڕۆتین و سیستەمەتیک هەیە. مانای ئەگەر ڕۆژانە سەعا 8 لە خەو هەڵەستێت، سەعا 9 نانی بەیانیە خوا، سەعات 9:30 ئەچێ بۆ باخچە یاخود بۆ قوتابخانە یان بۆ هەر جێگایەکی کە، ئەبێ کاتەکان وەکو خۆی بێت. نابێ گۆڕانکاری لە کاتەکانا ڕووبا. نابێت لەپڕ شتێکی تازە ڕووبا، چونکە ئەوە وای لێ ئەکات لێی تێکەچێ ڕۆژەکەی، سیستەمەتیک نامێنێت لەلای، ڕۆتینەکانی لا ئەگۆڕێ، ئەوەش وا ئەکات کە نائارامییەکی زۆر ڕووبا لە دەروون و جەستەیا کە خۆشی نەتوانێ ڕەفتاری لەگەڵ بکا. ئەمە وا ئەکات کە زۆر زەحمەت بێ بۆ دایک و باوکەکان. بە داخەوە لە کۆمەڵی ئێمە، ئێمە کۆمەڵێکین لە کولتووری ئێمە حەزمان لە شتی موفاجئە. لە پڕ ئەڕۆینە دەرێ بە بێ پلان، لە پڕ میوانمان نییە بە بێ پلان. بۆیە زۆر گرنگە ئێمە کاتێک کە لە خێزانێکاین یاخود ئەزانین خێزانێک مناڵێکی هەیە ئوتیزمی هەیە، ڕەچاوی ئەو شتانە بکەین. پێشوەختە مناڵ ئاگادار بکەینەوە چی ڕوو ئەیات. ئەگەر بتەوێ ڕۆژێکی ئاسانی هەبێت، بتەوێ ڕۆژێکی ئاسان بۆ خێزانەکە هەبێت و هەروەها ئەو جێگەی کە مناڵەکەی لێ ئەڕوات پێشوەختە ئاگاداری گۆڕانکارییەکانی بکەرەوە. بۆ نموونە باوکی ئەیەوێ بڕواتە دەرێ لەگەڵی بچن دۆندرمە بخۆن، پێش ئەوە بە نیو سەعات بە سەعاتێ پێی بڵێ ئەڵێی چی بڕۆینە دەرەوە بە یەکەوە سەعات فڵان یانی ئەو کاتە تا بچین ئەوە بکەین. ئەویش لە ناوەوە لە سیستەمی خۆیا خۆی حازرەکا بۆ ئەو گۆڕانکاریەی کە ڕووی یاوە لە ڕۆژەکەیا و ڕۆژەکەی ئاسانترە بێ. کاتە surprise بۆ ئەمان لانەیە باش نەبێت. بە هیچ شێوەیەک باش نیە چونکە ژیانی ئەبێ ڕۆتین و سیستەمەتیکی تیا بێ. باشە بابەتێک هەیە زۆر گرنگە پێی ئەڵێین ئەمانەی هوی بەڕێزی ئاماژەو پێیا ژینگەیەکی لەباری بۆ بڕەخسێنین ئێمە زۆر جار خۆمان ئەم ژینگەی لێ تێکەین یانی کۆمەڵە نمونەی کۆمەڵگای خۆمان بێنین و یانی بینیومانە مناڵێک کە ئۆتیزمی هەیە یانی هێنایەتی بازاڕێکی قەرەباڵغ لە بەردەمی سەرای ئەم مناڵە زۆر جارە قیژێنێ هاوارەکا ئێمە وازانین ئەڵێن گرفتای ئۆتیزمەکەیەتی نە تۆ واو لێ کردووە مناڵە نامورتاح بێ. چۆن ئێمە بتوانین نە ئەمەی وا لەگەڵا بکەین بیبەینە شوێنە قەرەباڵغەکان وەکو بەڕێز ئەڵێ، نەک دەرگاکەش داخەین. زۆر خێزان هەیە دەرگاکە دائەخات نە کەس سەردانی کات نە تێکەڵی کەس بێ. ژینگەیەکی وای بۆ دروست کەین هەم تێکەڵ بوونیش هەبێ بەڵام بەو سیستەمەی کە بەڕێزت باسی. سوپاس بۆ پرسیارەکە زۆر جوان بوو. بەداخەوانێ ئێمە ڕەچاوی ئەوە ناکەین کاتێک کە مناڵێک ئوتیزمی هەیە. ناسینی مناڵی ئوتیزم زۆر زۆر گرنگە بۆ کۆمەڵ. بەڵێ. کۆمەڵ ئەبێت ئەوە بزانێت کە مناڵێک کە ئوتیزمی هەیە مانای ئەوە نییە مناڵە شێتە، چونکە لەوەتی من گەڕاومەتەوە بۆ کوردستان سیمینارم کرد لە هەولێر، زۆر لە مامۆستا و ڕاهێنەرەکان ئەو کێشەیان هەبوو ئەیانوت بە مناڵەکانمان ئەڵێن یاخود دایک و باوکەکان ئەڵێن مناڵەکانیان شێتن. مناڵی ئوتیزم بە هیچ شێوەیەک شێت نییە، تەنها ئەوەیە کە جیاوازە لە بیرکردنەوە، بە پێچەوانەوە زۆر مناڵی عەبقەریان تیا دەرەچێت لە بابەتێکا لەوانەیە زۆر زیرەکیان هەبێ، بەڵام سیستەمی مێشکیان لە بیرکردنەوەکانیان هەڵسوکەوتیان لەگەڵ ئێمە جیاوازە. ئەوەی بەڕێز ئاماژەو بۆ کرد زۆر زۆر گرنگە ڕەچاوی بکەین. مناڵێک ئوتیزمی هەبوو نابێ بخرێتە ناو ژاوەژاوێکی زۆرەوە، قەرەباڵغێکی زۆرەوە، چوونکە سەیتەرە لە دەستەیە و کاتێ مناڵەکە هاوارەکا مانای ئەوە نییە. تۆ بێزار بکا بەو هاوارکردنە، بەڵام لە ناخەوە نازانێت چۆن هەڵسوکەوت لەگەڵ خۆی و لەگەڵ ئەو نائارامییە بکا کە ڕوو ئەیا تیایا، بۆیە هاوارەکا و زۆرینەشیان کێشەی زمانیان هەیە، کێشەی ئەوەیان هەیە کە ناتوانن گفتوگۆ بکەن بە شێوەیەکی تەواو، دەربڕینیان باش نییە. شێوازی communication ی mimic یان، دەموچاویان باش نییە و ناتوانن بەرامبەرەکەیان بخوێننەوە. ئێستا خاتوو سەحەر بۆ من زەردەیەکی جوانەکە، من تێیەگەم مانای ئەو قسەی منەی کەم بە دڵیەتی، بەڵام کاتێک ئەگەر مناڵێکی ئۆتیزم لێرە بێ لە سەحەر خان تێناگا، نازانێ بۆچی ئەو زەردە جوانەی هەیە و زەردەخەنەیە بۆ منەکە. سەرنجی نییە. سەرنجی نییە، سەرنجیان کەمە. ئەبێ وریا بین. مناڵی ئۆتیزم سەرنجیان هەیە، لەگەڵ مناڵی ADHD نابێت تێکەڵ بکرێ، بەڵام توانای خوێنینەوەی communication ی دەموچاویان نیە، جوڵە دەموچاوەکان کە ئێمە هەستەکانمان دەڕبڕین، mimic، mimic پێشی بڵێی ناتوانێت، ناتوانێت ئەو دەموچاوی تۆ بخوێنێتەوە. زمانی جەستەی تۆ بخوێنێتەوە لەوە کێشەیان هەیە لەبەرو کاتێ تۆ مناڵێکە بیتە شوێنێکی قەرەباڵغ دەنگە دەنگ ژاوەژاوێکی زۆر خەڵکێکی زۆر یەت و ئەڕوا بەرکەوتنێکی زۆر ڕوئەیە لەویا تووشی نائارامیەکەی بۆیە هەمان شت ناشبێ مناڵەکانمان سجن بکەین لەبەرەوەی ئەوان تەنها شێوازی بیرکردنەوەیان جیاوازە لە ئێمە، ئەوان ناتوانن لایەنە کۆمەڵایەتیەکانا باش بن، ناتوانن لە قەرەباڵغی زۆرا بن، ناتوان بەرامبەرەکەیان بخوێننەوە. ئەتوانین کاتێک بیانبەینە دەرێ کە بزانین بۆ نموونە شوێنێک هەیە، بازاڕێک هەیە لەو کاتەیا ئارامە. بۆی ئەویش ئەو چێژە ببینێ کە ئەچێ بۆ بازاڕ و سەیری شت بکا لەگەڵ ئەوەی زانیت ئێستە خەریکە تۆ دایک و باوک مناڵی خۆی باشە ناسێ خەریکە نائارامە بێ بگەڕێرەوە ئەوە زۆر گرنگە ڕەچاوی پێویستیەکانی مناڵەکەت بکە ئەبێت تۆ دوای هەنگاوەکانی ئەو کەوی نەک ئەو دوای هەنگاوەکانی تۆ بکەوێ. وایە وەکو خواردن باشترین خواردن بۆ ئەمان چییە؟ باشترین خواردن بۆ ئەمان ئەوەیە کە خواردنێ بخۆن پێکهاتبێ لە پرۆتینێکی باش، سەوزە و میوەیەکی باش و هەروەها پێکهاتبێت لەوەی کە ڕیشاڵێکی باش لە خواردنیانا هەبێت. بە دووریان بگرن لە شەکر. لە شەکر و هەروەها لە sweetener یانی جێگرەوەی شەکر بۆچی؟ چونکە کاتێک مناڵ کە شەکرە خوا تەرکیزی کەمە بێتەوە بە تایبەتی ئەم مناڵانە بە دووریان بگرن لە fast food هەوڵبەن ئەو خواردنانەیان بەنێ کە دەوڵەمەنە بە پرۆتین و ڤیتامین مناڵی ئوتیزم پێویستیەکی زۆری بە omega three هەیە بۆ مێشک بۆ تەرکیز و هەروەها پێویستی بە ڤیتامین دی هەیە پێویستی بە B twelve هەیە. ئەبێ ئەوەمان لە بیر بێ ئەو خواردنانەی ئەیەین بە مناڵەکانمان کاردانەوەیان هەیە لەسەر ڕەفتاریان ئینجا ئوتیسمی هەبێ یان نەیبێت. ئەمە وەکو تەواوکەری خۆراکی پیان بەن ئەوەی omega three و ڤیتامین دی و B twelve. بەداخەوە مناڵی ئۆتیزم زۆر هەستیارە بەرامبەر خواردن بەرامبەر بۆن بەرامبەر ڕووناکی لەبەرئەوە زۆر جار ئەو مناڵانەی ئوتیسمیان هەیە تەنها جۆرێ خواردنە خۆن بە بەردەوامی ماوەیەکی زۆر دوایی ئەیگۆڕن بۆ شتێکی تر. و تامەکەشی نابێ بگۆڕێ ڕەنبێ برنج بخوا زۆری حەز لێ بکا بەس بچێتە ماڵی نەنکی نەیخوا لەبەرەوەی لەوانەیە جۆرە ڕۆنێکی کەی بەکارهێنابێ و تامەکەی بگۆڕابێ ناتوانێت زۆر جار ئێمە تیان ناگەین ئەڵین بۆ بەڵام ئەبێ و بزانین زۆر هەستیارن بەرامبەر خواردن بەرامبەر بە بۆن بەرامبەر بە ڕووناکی بەرامبەر بە دەنگ. شوێنگۆڕینت کرد ئەڵێن بە شوێنگۆڕکێش زۆر هەستیارن زۆر ئەبێ ڕاستە ئامادە بکرێن. ئەبێ ئامادە بکرێن هەر وەک وتم پێشوەختە ئەبێ پێیان بوترێ بۆ کوێ ئەچن و چی ڕوئەیا لەو جێگەیە. باشە ئەمە وەکو خواردن کە چەند پێویستە تۆ دایک و باوکەکە یاخۆ کەسێک کە لەگەڵیایەتی ئەم خواردنانەی باتێ بەسوودە بۆی زۆر جار ئێمە ئەڵێین زۆر دایک و باوک هەیە ئەڵێ مناڵەکە هیچ ناخوات چەند ڕێگایەکی کە ئەگرنە بەر ئەم مناڵە هیلاکەکەن من زۆر جار بینیومە لە مەلەوانگەکان ئەیانهێنن چەنە ئارامە بێتەوە چەنە چێژە بینێ وابزانم ئاو بەشێکی زۆر گرنگە بۆ ئارام بوونەوەی مناڵانی ئۆتیزم کە هیلاکە بێ خۆی عادەتە مەلەکردن برسیت ئەکات ڕاستە. چەند گرنگە ئێمە بە دوای ئەو خاڵانەیا بگەڕێین کە دوایی بزانین مناڵەکە لە چەند لایەنێکی تریشەوە سوودی لێ بینێ بە تایبەتی مناڵی ئۆتیزم. زۆر گرنگە وەکو بەڕێزت ئاماژەو پێکرد تۆ سەرنجی ئەوەت داوە مناڵەکان لەوێ ئارام ئەبنەوە. ئێمە بۆ بەردەوام نەبین لەسەر ئەو ئارامیان و بیان بەین بەو شێوەیە تا ڕۆژەکەیان تەواو بکەین زۆر لە دایک و باوکەکان بەداخەوانێ تێ خۆیان لەبەر کەمی زانیاریان و لەبەرەوەی دایک و باوکن ئێمە ئەزانین دڵی دایک و باوک بۆ مناڵی خۆی زۆر زۆر تایبەتە یعنی ئەیوێ باشترین خواردنی باتێ ئەیوێ باشترین جلی لەبەرکا وازانێ بەو شێوەیە یارمەتی ئەیان بەڵام ئەگەر خۆی پڕ زانیاری بکات ئەزانێت کە ئەو هیلاک بووە لەوێ ئەو خواردنەی کە ئەو ئەیەوێ ئەبێ ئەوە بخوات. نابێت لێی تێک بات، نابێ ئارامیەکەی لێ تێک بات. ڕۆژەکەی هێناوێتی بە ئارامی دەستی پێکرد با بە ئارامی تەواو بێ. لەوانەیە لەوێ زەختی لێ بکا شتێکی باتێ بڵێ ئەبێ بیخۆیت. بەڕێزێ ئەوەت سەرنجاوە. ئەو کاتە یەکسەر هەموو سیستەمەکە تێکچوو لەلای. دەست دەکات بە هاوارکردن، دەست دەکات بە تووڕەیی، دەست دەکات بە دەربڕینی ناڕەزایی و چی کردبوو ڕۆژەکە پێشتر وەک وا هیچی نەکردبێ. زۆر کات خاتوو مەهاباد تووڕەشیان ئەکەین. زۆر ڕاستە. یانی بۆی ئێمەی هاوڵاتی هۆشیاری ئەوەمان نەبێ ئەو لە خۆیەوە هیچ ڕەفتارێک ناکات هەتا ئێمەی ئاسایی کە سەرەکەینە سەریان یاخود زەختیان سەرەکەین بۆ شتێک کە بیکە. یانی زۆر جار دەستی پیا کێشێ یاخود ئازارت هەیە. ئێمە وازەنین بە توڕەبوون ئەم کەسە چاکە بێت لەم کاتانەیا بۆ نمونە کەسێکە تۆ نایناسی لە پشتەوە دانێکت پیا کێشێ قەیچێکە باوەشێکی میرەبانی بۆ بگرە زۆر ڕاستە. ئەوەی کەو دەستەواژەی پێشتر بەکار هێنا بۆ هەموو ئەو دایک و باوکانەی کە مناڵانەیان هەیە بەخوا مناڵە پێی ناڵێن شێت پێڵێن ئەوە پەپولەیەکی بەهەشتیە چۆن بتوانین بەم چاوە سەیری کەین؟ ئەوە ئەو ئەبێت کۆمەڵ وریا بکەینەوە ئەبێت کۆمەڵ زانیاری هەبێت لەسەر نەخۆشیەکانی ئوتیزم و هەروەها زانیاری هەبێت لەسەر ئەوەی من چۆن وەکو تاکێک لەم کۆمەڵە ئەگەر مناڵێک یاخود دایکێک هاتە ڕێگەم لەگەڵ مناڵێکا ڕەفتاری لەگەڵ بکەم نەک بە چاوێکی سەیرەوە بە چاوێکی کەمەوە سەیری بکەم بە پێچەوانەوانێ کاتێ ئێمە کۆمەڵ ڕۆشنەکەینەوانێ ئێمە ئەڵێین ئەمانە تەنها گۆڕانکاریەک هەیە لە مێشکیانە بیرکردنەوەیان وەکو ئێمە نیە هەڵە نین کە ئێمە پێمان وتن ئەوان هەڵە نین ئەبێ تێیان بگەین ئەکێشێ بە شانتە قەیتێکە با پیاو بکێشێ ئاوڕێکی لێ بەرەوانێ کە زانیت مناڵێکە پەروەردەی تایبەتە زەردەیەکی بۆ بکە لەوانەیە بیەوێ contact ێ لەگەڵ بکا پیاتەکێشێ نەک لە بەرەوەی بیەوێ ئەزیەتێ با بەڵام لە بەرەوەی ناتوانێت دەری ببڕێ لە ڕێی گفتوگۆوە یاخود لە ڕێی زمانی جەستەیەوە ئەیوێ بەرە بکەوێ پیاتەکێشێ ئەگەر ئێمە هەوڵ بین شتەکان بەڕاستی تێبگەین و زۆر زۆر گرنگە کۆمەڵەکەمان وریا بکەینەوە من لە کۆرسەکانما لە دەنیمارکەوانێ مەهینێکم هێناوە لەگەڵ خۆم بڵێن ئەوەی کە ئێوە باجی پێوە ئەکەن نازانم چی پێڵێن لە جانتاکەم هەیە زۆر حەزەکەم بهێنم پیشانتان هاوڕێیان یارمەتیمان بن فەرموو. لەوێ لەوێ ئێمە کاتێک لەگەڵ مناڵێکی ئۆتیزماین وەکو وەکو مامۆستایەک یاخود وەکو ڕاهێنەرێک یاخود بە یارمەتی خۆت وەریگرم لە هاوڕێیانمان جانتاکە هەر عەزێت کێشی خۆت دەریکەی. زۆر ببورن کە تکایە زۆر ببورن نا تکایە. ئەمە بۆ چ شتێک خاتوو مامە؟ ئەمە کاتێ ئێمە کۆمەڵ وریا ئەکەینەوە من کاتێ ئەڕۆمە دەرێ لەگەڵ مناڵێکی ئوتیزمام وەکو مامۆستایە لەگەڵ مناڵە یاخود گەنجێک لەوانەیە گەنجێک بێت لە تەمەنی 18 ساڵ بێت لە تەمەنێکی یاخود زۆر گەورەتر بێت لە تەمەنی خۆما بێت ئوتیزمی هەیە. کاتێک من لەگەڵی ئەڕۆمە دەرێ ئەڵێم ئەڵێی چی بڕۆین سەیری پاس بکەین مەسەلەن سەرنجی یاوە بە پاس و حەزی لە پاس و ئەوەیە ئەڵێم ئەڵێی چی بڕۆینە دەرێ و گەشتێ بکەین بە پاس و باسی پاسی بۆ ئەکەم لەبەر ئەوەی کە کۆمەڵ بزانێ من کەسێکم لەگەڵە ئەبێ ڕەچاوی ئەوە بکەن ئەگەر هاواری کرد بە چاوێکەوە سەیری نەکەن یاخود ئەگەر پێویستم بەوە بوو ڕێم بۆ بکەنەوە بۆ شوێنێ بڕۆم زۆر چاوەڕێ نەکەم ئەمە ئەکەمە ملم یاخود ئەیکەم بە پانتۆڵەکەمەوە یاخود ئەیکەمە ملی ئەو. ئەم گوڵە گوڵە بەڕۆژەیە نیشانەی ئەوەیە کە کاتێ تۆ کەس لەگەڵ کەسێکای پێویستی بە ڕەچاوکردنی تایبەت هەیە ئایا ئۆتیزمی هەیە ADHD هەیە ADD هەیە ئایا depression ی هەیە بۆ هەموو ئەوانە بەکارەهێنرێ مانای handicap ێکە کە handicap ەکەی دیار نییە مانای ئەوە نییە دەست و قاچی شکابێ و لەسەر عەرەبانە بێ و ئەیبینیت بەڵام زۆر کەسمان هەیە ئۆتیزمی هەیە ADD هەیە ADHD هەیە مهندسە بەڵام ناتوانێت لە شوێنێکی قەرەباڵغا بێ ئەمە ئەخاتە گیرفانی و پێی عەیب نییە. بۆ هۆشیاری کۆمەڵگا. ئەمە بۆ هۆشیاری کۆمەڵگایە و بۆ یارمەتی خۆیەتی. وەختێ ئێمە توانیمان بەرامبەرەکەمان قبوڵ بکەین بە هەموو شتێکەوە، ئەتوانین ئاسانکاری بکەین بۆ مناڵەکانمان، بۆ گەنجەکانمان، بۆ نەوەی داهاتوومان. یەخوا و هۆشیاریەمان هەبێت ئیشەڵا. من ئەمەم لە کۆرسەکانما بەکار هێناوە و داوام کردووە کە بدرێت بە کۆمەڵ یانی چاوی بکرێتەوە ئەمە مانایەکی هەیە. مانای گوڵۆ بەڕۆژەش ئەگەر ڕوونی بکەینەوە لە لای ئێمە ئەڵێن لەوانەیە بەکارێنی ئەڵێن یەکێک ئەگەر مەسڵەحچی بێ ڕووەکاتە ڕۆژ لە کوێ بێ ڕووەکاتە ئەوێ وەنیە ئەو بۆ بەکار هاتووە بەداخەوە بەڵام خۆی لە ڕاستیا مانای ئەوەیە تۆ مەزاجێ ئەگۆڕێ لە کاتێک و بۆ کاتێکی تر وەکو گوڵە بە ڕۆژە ڕۆ ئەگۆڕێیت ڕووت لێرەیە ڕووەکەتە گۆڕی بۆ ئێرە. هیوادارین گوڵە بە ڕۆژە هەمیشە ڕووەکاتە ئەو شوێنە خۆری لێیە با لەو ڕوانگەیەوە سەیر ڕووناکی لێیە. بەڵام ئەشگۆڕێ بەیانی هەستاوی ڕووی لێرەیە دوایی ڕووی لێرەیە مانای ئەوەی مەزاجەکە ئەگۆڕێ لە کاتێکەوە بۆ کاتێکی تر بۆیە شتێکی زۆر. تایبەتە و لە دەنیمارک ئێمە کاری پێ ئەکەین کۆمەڵ ئەزانێت ئەمە مانای چیە کاتێ کە من ئەچمە دەرێ کەسێکم لەگەڵە ئەمەم پێیە یاخود کردوومەتە ملی ئەو یاخود لە گیرفانمایە و دیارە زۆر جار من لە هەردوو دیوی دای ئەنێم بۆی ئەگەر لەم لامەوە کەسەکە بوو نەیبینی ئەم لام ببینێ یاخود ئەیکەمە ملم. زۆر زۆر دەستت خۆش سپاس بێ بۆ زۆر ئەو زۆر هەوڵە سپاس جوانانە. زۆر هیوادارین کە سپاس. ئەم ڕێنمایانی بەڕێز و لەگەڵ ئەوەی کە ئەمەش وەکو دەستت خۆش نمونەیەک بێت. کە بتوانین ئێمەش لەناو کۆمەڵگای خۆمانا زۆر کەسمان هەیە لەوانەیە ئەو هۆشیاری نەبێ لە ڕێگەی ئەمەوە کە ئەمە نیشانەیەکە بۆی کە هەموو کەسانی ڕاهێنەرن هەم کەسانی وەکو دایک و باوک یان کەسەکە خۆی ئەمە بەکاربێنێ بۆی کە ئێمەی هاوڵاتی هۆشیاریمان هەبێ لەناو بازاڕا لە شوێنی گشتیە لە شوێنێکایە کە ئەم کەسە لەوانەیە کۆمەڵە شتی پێویست بێت ئێمە ڕێگای ئاسانی بۆ بکەینەوە وەڵا لە دام و دەزگایەکی حکومیایە بتوانین کارئاسانی بۆ بکەین هیوادارین لای ئێمەش ئەمە گرنگی پێ بدرێ مناڵانی ئۆتیزم پەپولەیەکی بەهەشتن ئێمە بێ بە چاوێکەوە سەیریان کەین کە ئەوان پێویستیان بە ئێمەیە ژینگەیەکی لەباریان بۆ دروست کەین سوپاس بۆ وتەکانی خاتوو سوپاس بۆ ئێوەی بەڕێز سوپاس بۆ میوانداریەکەتان بابەتەکەتان زۆر هەستیار بوو بەو هیوایەم بەردەوام بن لە وشیارکردنەوەی کۆمەڵ. زۆر زۆر سوپاس هەموومان هۆشیاریمان تا دروست بێت.